ئای لە عومری منداڵیەوە عاشقم بە فەریدەیە. ئای سێ ڕۆژ دەبێ نەم دیوە و دەگەڕێم وەک گەڕیدەیە. ئای خۆشە لە ئامێزگری لۆ ئاسمانێ هەریرەی بابی ئەو کچەم ناداتێ دەترسێم لەو مولعینەی ئەو شۆ پارچە پارچەم کەن هەر دەچمە ئەو مەوعینەی دەڵێمە یاری چاومەست سوار بە لە نیساتینەی دەست هەڵناگرم لە باڵات ڕەسمم دەن لە زەرینەی دەست هەڵگیرنیم لە باڵات ڕەسمم دەن لە زەرینەی. ئای لە عومری منداڵیەوە شەیدای چاوی خانزادم. ئای خۆشم دەوێی بە دڵ و گیان ساتێ ناچی لە یادم. ئای بڕوام پێ بکە گیانەکەم تەنیا بە تۆ دڵشادم سوێن دەخۆم بە قورعانی و بە مەرجی پێنج ئەولادم لەسەر تۆ ئاشام لێ بکەن خزم و کەس و ئەژدادم گەر بە لوتفی تۆ نەبێ هیچ شتێک نادادادم بە نیگایەکت مەستم بە ماچێکت موعتادم نایەڵن دڵخۆش بژیم توانێ لە ژیان ئازادم لە زیندانی تەنیایی بڕوا بکەن وەک جەلادم دەمرم سەر دەنێمەوە زۆر نەمایە میعادم ئەو سۆرانەی باداوان هەرگیز ناچێ لە یادم بۆ سۆرەی باداوان بەدیتنی دڵشادم. ئای بۆ نای ببیە یارم بەخوای لە جوانی تاقی ئای دەبمە غولامی باڵت هەموو تەمەنی باقی هەرچەند جاری دەتبینم دڵ پڕ کەیف و مەزاقی تازە دەست هەڵگیرینیم ئەوهای بوومە مشتاقی هەموو شەو لە مەیخانەم لاقم دێخمە سەر لاقی بە یادی چاوی مەستی هەر هاوار دەکەم ساقی بۆم تێکەوە سەرخۆش بووم وا دەبرم لە مەراقی لێو ڕادەبری بەلەنجا ماشەڵا جوان و ڕاقی خۆشە تۆ یاری منبی ئەشهەدو بە ئەخلاقی وەک دەماچەی ساردەخۆر دەڵبەستم لە نیتاقی وەختی گۆرانیان دەڵێم لاقم دێخمە سەر لاقی حەز دەکەم ڕاستی بڵێم دوور لە درۆ و نیفاقی لە دنیادا دەجەنگم دژ بە خەڵکی سوقاقی مەسەلەی پێشینانە دەخۆم سند و تەراقی دەڵێن دۆم هەتا ڕوودبێ زیاتر خۆشە مەزاقی هیچی ڕۆێ نامێنێ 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 بە ئەمری خودای باقی لە خۆشی ئەو سۆرانەی دەیڵێم کەلیمەی ڕاقی سالاری باداوان دنیای بۆتم مشتاقی ئەو چاوانەی ماز دەکەم دنیای بۆتم مشتاقی تۆ خاڵە شیڤانی معزیبم بە ئەخلاقی ئەو شیڤانەم خۆش دەوێ معزیبم بە ئەخلاقی. ئای هەزار ماشەڵا جوانی دەڵێی باغی بە گوڵانی. ئای جاعل دەورەی لێ بگرن شیلان دێتە سەرکانی. ئای بەهارە کەشاوەرزم بە ئیمامی ڕەبانی بایزان دەچمە شوێستانان پێم دەڵێ شارستانی مەلا دەڵێ عەڵاڵە خودا بیدا ڕەنجێ شانی پشتێن دەکەی شل بۆوە لۆیە کەوتە سەرڕانی بۆ مەلیکەی مسرینی زاڵم بۆیەم دەجوانی ئۆباڵی منت باستۆ بە سەد ملیۆن هەرزانی دەچێتە بەر ئاوێنەم لە باڵای خۆی دەڕوانی پیاو ناوێرێ سەیری کا لەبەر بۆن خۆشی و جوانی خودا بۆ خۆی دەزانی بێزگە لە عالەمێ خوای تەنیا تۆ پێ جوانی بیرێژی پایەدار بن بەسڵامەتێ سامانی. شادی هیوا ڕەش پۆشیە دوور بێ لە نیگەرانی بۆ ئەهلی باداوەی دووبارە بۆ سۆرانی ئێستا لە ئیستەنبۆڵە ماچ دەکەم چاوەکانی ئەو سۆرانەم خۆش دەوێ سوێند دەخۆم بە قورعانی ئەگەر بچمە ئەستەنبۆڵ بە خۆم دەچمە سەردانی پایەدار بێ خودایە دووبارە بۆ شیڤانی شادی کاک شوێنەواری یاخوا شاد و شێروانی بۆ ئامانجی مەلا و بۆ سالار باداوانی شاد بێ دانا گورزەیی دوایێ نەڵێی نەیزانی بەندی ئازاد تەنیایە شێر بن دوژمنەکانی ئەوە هازای باداوەی خۆم دەکەم بە قوربانی. ئایم و لە سەری زمانم بێ گەر بە درۆ بڵێم یارم. ئای خودا بۆ خۆی دەزانێ کزم ماتم غەمبارم ئای لە دووری چاوی تۆیا ئاوارە شار و شارم خاتر جەم دادەنیشم بێتاقەت و غەمبارم سیم لێ دەکەم ڕەفیقان لەو ژیانەی گرفتارم بۆ هیوا ڕەش پۆشە وا دانیشتوە لە دیارم ئەو سۆرانەی باداوان هەر ئەتۆی کەس و کارم ئەگەر چوومە ئەستەمبۆڵ دانیشتبوو لە دیارم ئەوەندەی ڕێز لێگرتم تا مردنێ شەرمەزارم. ئای قەولی ژوانت پێداوم تخوا قەولت مەگۆڕە ئای لە جوانە کراس و کەوێ لەبەر تا شەپ و شۆڕە دێوڕا دەبرێ بەلەنجە ماشەڵا دەڵێ پۆڕە شەوقی گۆنا و ڕوومەتی عەینەن دەڵێ فسفۆڕە لەبەرە و بەژنەی دەمرم ڕێکە دەڵێ ئەمفۆڕە سەرسینجی ساف و لوسی دەڵێ دەرگەی کەنتۆڕە خودا بۆ خۆی دەزانێ بۆ دەردی من پسپۆڕە شێتی تومە کافر بم تخوا مەمخا و تۆڕە دنیا مەرگ و مردنە زێمان مەزار و گۆڕە دەستم برد لۆ سەرسینجی فەوری لێ کردم مۆڕە دەیگۆ لێم لەعدە زۆڵی هیشتات لە کاری قۆڕە سۆرانی باداوان وا بۆی دەڵێم لەو کۆڕە خودایە بۆ خۆی دەزانێ بۆ سۆرانی باداوان وا بۆی دەڵێم لەو کۆڕە هێمن من نەشەی لێدە و کاتی هاتێ بیگۆڕە و. ئای بۆ شێ دەڕوا هەر دەڕوام هەر دەڕوا بەجێم دێڵێ بۆ شێ دەڕوا هەر دەڕوام هەر دەڕوا بەجێم دێڵێ تازەم دۆستێ گرتیە عاڵیم کەوتۆتە فێڵێ بەو برژانگەی وەک نەشتەر پەردەی دڵم دەچێڵێ هەر پێی دەڵێم بۆ بەعسێم بێ وەفایە و نایەڵێ. ئای ئەو شەوە یاری سارای تا بەیانی گریاوم یەکسێ سارا بمبوورم بە تۆ زڕاوە لاوم تۆ بێوەفایی دەکەی دەنا من نەگۆڕاوم وعدەی جوانێ دەبینم لە کوڵێ زەرگ و هەناوم هێنەم کردیە چاوە چاو ئێستا نەماوە باوم شەوێشی نەخەونێمدا لێم وابوو تازە لاوم تۆ سبەینێ ئەگەر هەستا منداڵ لەورەیان داوم تەمەشای ئاوێنەم کرد مووی سپی هاتە بەرچاوم لەو وەعدیە وایە نەخۆشم لە دوونایە هەنگاوم سەعبانی میرێژی کەوشی وەبانی چاوم شادی هیوا ڕەشپۆشە بۆ تۆ سەر نەپێناوم بۆ سۆران باداوان چوکەی ئینسانی پیاوم. بۆ ئەمەی هەڤاڵە لە خزمەتیا وەستاوم، ئەو شۆکانە بۆی دەڵێم بە زمانی پاراوم. ئای لە بەراو بەژنەی دەمرم دەڵێی دارعی زەلانە، لە بەراو سینگەی دەمرم وەک زادەی ئوتوبانە، لە تەواوی بەدەنی بە قەد چاویم پێ جوانە، یاخوا عەمرم نەمێنێ بۆ زولفەینم مەشانە، ژیان لەم بۆ هۆزانە نەزان لێ سەرگەردانە، چون زەویەشی لێ مەکات دایم عاشقە بارانە، چون ناوەکەی گەردەنت عاشق بە کوردستانە، دەوای دەردم سۆزانە ماڵیان وا لە ئیسکانە، دەمرم دەردم گرانە لە دارەی ئەو دنیایەی شێوەک من پەرێشانە، مامەندی گشتی لێدە سوک لێی دەبە و پەنجانە، پایەدار بێ کاک سالار چون خەڵکی باداوانە، شادی کاک شوێنەواری مەردن ئەو شێروانیانە، بۆ ئامانجی مەلای بەتوانایە بەتوانا، گورزەی پایەدار بن چاوی منە کاک دانا، یادی ئارام چاوڕەشیش ئێستا وا لە زیندانە، چیتر خەمی بۆ ناخۆم زیندان جێگەی شێرانە، بۆ ئازاد تەنیایە بۆی دەڵێم بەو چاوانە، بە وەها جەوە خۆش بێ چی ئەهلی باداوانە، شانی هیوا ڕەشپۆشی گەورەی من کاک سامانە، بیرێژی پایەدار بن چاوی من کاک سامانە، سۆرانی باداوان دەڵێی شێخی سەنعانە، ئەگەر بچمە ئیستەنبوڵ حەتمەن دەچمە لای وانە، بچیەکن سۆرانی عیسا کاردۆغانە. ئای دەست هەڵناگرم لە باڵت هەتاکو ڕۆژی قیامەت، سوێندەکە خوێن خواردومە و سوێندە سوێندی کەرایەمەت، دەشزانم بۆ من ناوی لێم ڕوونەم بە عەلایەمەت، خۆزگە دەستم دەگێڕا لە ناو باغی شەمامەت، لەو لێو کوڵماڵت پێم ڵێ ماسی کەم کامەت، باب و برات ئیعدام دەکەم بدەن بەو کوڕە مامەت، خوا دەکا لەو سەفەرەی بێمەوە بە سەلامەت، ئامادەم لە فەرز و عەنیت ئەفسەر ببمە خەدامەت، ئێستا بۆ بێ هەواڵی لە بۆم نانێری نامەت، بۆ سۆران و بۆ هیوای هەر بتانبینم سەلامەت، یاخوا بژین سەلامەت، چاکەی بۆم لە چاودایەوە هەتاکو ڕۆژی قیامەت. ئای وە دوای دەردم خانزادەم دڵ بە جوانی تۆ شادە، داوام لێ کرد بۆ ماسێ دەیگۆ خۆتم لێ لادا، گرتم دوو جارم ماس کرد هاواری دەکرد دادا، ئەگەر ئەو کچە شیرینە ئەمنی لە تاو فەرادا، تازە تا ڕۆژێ دەمرم ئەو چاو جوانەم لە یادا، دەمرم سەر دەنێمەوە گەر نەگەم بەو برایەدا، دەست هەڵگیرنم لە باڵای دەبا بکرێم ئیمادا، خودایە بۆ خۆی دەزانێ خۆشم دەوێ بێ ڕادە، لەسەر جوانیت لێک دەدەم لەگەڵ 20 خانەوادە، بە نیگای چاوت مەستم بەبێ شەراب و بادە، دەترسێم لە یەکمان کەن دنیایەکی فەسادە، ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی عەرامزادە، هێمن بە نەشەی لێدە و هیچ کەس زەوای لێ نادا، بۆ سالاری باداوان باندە بە شادی شادە، شیڤان بە لاشاوە هەتا مەرگم لە یادە، بۆ ئەمەی هەڤاڵانە مەردن بە خانەوادە، شادی هیوا ڕەشپۆشی دەبێ بیدەم ئیفادە، سۆرانی باداوان بە دیتنی دڵم شادە، وەڵڵاهی وە بیللاهی خۆشم دەوێ بێ ڕادە، بۆ ئاری بەلاشاوە و بە یادی کاک نەوزادە، سێ بە سێم تەڵاق کەوێ دایمە ئێوەم لە یادە. ئای ئاوار و داد بە ماڵم غەریب و پەرێشانم. ئای چیم لێ دەکەی باوانم بەبێ باڵت ناتوانم. ئای ئەو کاتەی لە لای تۆ بم دڵشاد و کامەرانم، وێنە چاوم پێی کەوت ئاگر بەربوو لە ژیانم، ساشی چۆرم لەگەڵ کرد پێم گۆ بۆ نایە ژوانم، شەو و ڕۆژ لە یادی تۆم خەم ناچێتە چاوانم، چاوی تۆم لێ دیار نەبی غەریب و بەستەزمانم، خۆشە بێ ئامێزم دەست بایەخ سێر سەرشانم، ئاوا تو ئارەزوومە ئەتۆ ببیە کابانم، با بدا تۆم ناداتێ من چی لێ بکەم نازانم، هێندەم سوێند و قەسەمە سوێند بە دین و ئیمانم، بێ تۆ ئەو کچە بۆم نەبی لە ژیانم پەشیمانم، لە ماڵێ دادەنیشم بە شەرەف و ویزدانم، خەریتەی لە خۆم نادەم تفەنگی ناکەم بە شانم، سێرەی تفەنگەی لێ دەگرم ناکەوتە بەر نیشانم، تۆ عەجیبی دەردمی ساڕێژکە دەردی گرانم، گەر من پاشای وڵات بم ئەتۆ دەکەم بە خانم، بە تۆ دەڕازاوە وە تاغ و نیوەخانم، شادی و ڕەشپۆشی بە برای خۆمی دەزانم، پیرێژی پایەدار بن سوکەی مامە سامانم، پایەدار بێ سۆران باداوەیم بۆ شاد بن سوکەی کاکە سۆرانم، ئەو شۆ زۆر دڵم خۆشە لای ئەمەی هەڤاڵان، شیڤانی بە لاشاوەی لێک دەدەم بەندەکانم، دووبارە بۆ سالاری دەیڵێم بەتا دەتوانم، پایەدار بە شوێنەوار من سوکەی شێروانیانم، بۆ ئامانجی مەلای دەیڵێم بەتا دەتوانم. ئای دەڕۆم بەجێتان دێڵم گەر نمازەکەن یاران، ئای لەوەتەی لە کچەی دوورم دەناڵم وەک برینداران، تا کەی فرمێسکی چاوم ببارێنم وەک باران، خۆزگەم بەوەی دەست دەکا لە عەملی چاو بە خوماران، یاری لە ئامێز دەگری لە ناو گوڵ و گوڵزاران، هۆشار دوگ ڕاکشێ لە بن سێبەری داران، من بینە مات و غەمبار هاوڕێی خەم و پەژاران، تاکەی بەزەیت نایێ بە گریانی زامداران، بۆچی ئێمەیان لێ کرد یاخوا شێر بن بەدکاران، دڵداری من وەک کچەی بۆتە قسەی سەرزاران، شێر بن بای مراد ناگەن هیچ کات عاشق و دڵداران، ئێستا دڵم خۆش نییە خۆزگەم بە جاری جاران، بڕوام کە تاوایمەوە لە خەمی دووری یاران، سەر و ڕدێنم سپی بوو هاتمە ڕێزی ئیختیاران، ڕدێنم هاتە چۆکم ناسم لە دوو منداران، بڕێش و زام و دەردەم گریانی تۆ بەکاران، زۆرم دیوە نەبوونی و غەریبی کوچە و شاران، تۆ بە یەکجاری دەکەم لە شان دەگرم بەرماران، هێندەم لە خوای داوایە نەژیم وەک دەردەداران، یاخوا نەبمە زەلیلی پشت خزم و کەس و کاران، یاخوا نەبمە زەلیلی دەست خزم و کەس و کاران، لە خەت و خاڵ لێوێنەی وەک کەوی بن نساران، کانی و دەراو دەڕەنجێ گەردێ دەرێواران، دەڵێی ماینێ عدودی کەتیە دەست شۆڕە سواران، پەتی ئیعدامی من بە زریزەی فەرەنجی گواران، ئەتۆ دەکەم بە بێری ئەم نیشانکارەی جاران، هێوارێ لەبەر بێرێ دەست دەکەن بە قوماران، بۆ ئارام چاوڕەشی و بە یادی باقی یاران، بۆ ئازاد تەنیایە خۆزگەم بە جاری جاران، شادی خاڵە وەهازیش زەفتی کەن لە نەواران، شادی کاک وەهازیش زەفتی کەن لە نەواران. لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێوە قەمەری. ئای فریشتە و عۆری و پەری کێ دەڵێ تۆ بەشەری؟ ئای تو دین و تو ئیمانت لە خۆت مەمکە بێوەری، ئەگەر بڕۆی جێم بێڵی گەڵای عومرم داوەری. هیچ جوانێکم نەدیتیە وەک تۆ جوان و عەبقەری، من هاوار بۆ تۆ دەکەم ئەتۆش لێم بێ خەبەری. بۆ نایەی ببیە یارم دەژین بە بەختایەوەری، حەز دەکەم هەموو عومرت لەگەڵ من بەسەر بەری. چی دەبێ گەر بێیتە لام غەمی دڵم لابەری، دەترسێم لە یەکمان کەن خەڵکی کە لە چەمبەری. خوا نەکا بۆ من نەبی دەکەومە دەربای دەری، هەزار نەعلەت لەو کەسەی بیەوێ تۆم لێ بەری. سۆرانی باداوان بەخۆم دەبمە نۆکەری، شادی هیوا ڕەشپۆشی بۆ بەندەی تازی سەری. بەلا شاوەی شاد بن بەسڵامەتێ هونەری، پایەدار بێ کاک شیڤان پایەدار بێ خوایە دووربی لە دەردە سەری. بۆ عەمەی هەڤاڵان بژی بە بەختاوەری، شاد بێ عەمەی هەڤاڵان بژی بە بەختەوەری. ئای با باسی مەرجی خۆم کەم وازە لەم سوڕێنێ، ئای غەم بۆ تاو ڕێژیانم قەت وازم لێ نایەنێ. ئەو خەم و ئەو مەراقەش گشت شەوێک دەمگریێنێ، لە دڵ ڕیشەی دەوەستێ و لە دڵدا دەمسووتێنێ. خەمیش وەک سەرەتانە لە عەشقدا دەڕزێنێ، تەمەنا دەکەم لە خوای هیچ کەس وەک منی لێنێ. وام لێ هاتووە هیچ شتێک غەمی دڵم ناڕەوێنێ، لە دەست هاوڕێی بێ وەفا شێ هەیە دەرم بێنێ. لە داخی بێ وەفایان مەرگ هێرشم بۆ دێنێ، ئەم باسەش یەکجار قووڵە باسی کەم دەمگریێنێ. وەلعەسری خەم و خەفەت ڕۆژێک دێ دەمرێنێ، حەزرەتی عیزرائیل دێ کۆتای بە ژینم دێنێ. هەرچیم لە دنیا هەبێ لە پاشم جێ دەمێنێ، گریانی خزم و کەسم خەڵکی بە خەبەر دێنێ. هەرچیم دۆست و ڕەفیقە فرمێسکی دەبارێنێ، دۆستی بە وەفا زۆرە گەر هێقەی خۆی بدڕێنێ. زەنگ لێدەن بۆ دۆستەکەم بڵێن عەمرت نەمێنێ، ڕۆیا بە زینزیبات شێ هەیە بدلاوێنێ، شێ هەیە بە بەندێشی لە جێوە بتاسێنێ. ئەوجا هەواڵی مەرگم دەڕوا لە بۆ گشت شوێنێ، بەعزێ کەس بەو هەواڵەی زۆری تەعجوب دەمێنێ. ئەمە باسی مردنە سەرت لێ سوڕ نەمێنێ، نەکەی لوتت بەرزکەی خودا لوتت دەشێنێ. منەت مەکە بەسەر کەس خوا عەبدی خۆی دەژیێنێ، خوا غەزەب لە شێ بگرێ باڵی لێ دەڕشێنێ. پارە و ماڵ و سەروەتی بەسەردا دەبارێنێ، بە پارە و ماڵ و سامان سەری لێ دەشێوێنێ. وای لێ دێ بەسەر خەڵکا وجودی دەسەپێنێ، سۆرانی باداوان نێوی چۆتە گشوێنێ. لەگەڵ هیوا ڕەشپۆشی خودا لێشیان نەستێنێ، بۆ سامان بیرێژی قەت شکستێ ناهێنێ. شاد بێ عەمەی هەڤاڵان کوڕی مەرد خۆی دەنوێنێ، پایەدار بێ کاک شیڤان ئەو سالارم بۆ بمێنێ. شادی کاک شوێنە واری ناوی چۆتە گشوێنێ، بۆ شیڤان و وەهاجیا خودا لێشیان نەستێنێ. زیاد بێ عەمە. ئای شەو بۆ یارە جوانەکەم با بەس بێ خەم و عەسرەتم، ئای خوای دەکا باڵای تۆم بێ نەعمەوێ ماڵ و سەروەت. هێندەم لە خوای داوایە ئەتۆم بکاتە قسمەت، دەست هەڵناگرم لە باڵات لە سێدارەمدا دەوڵەت. خۆشم دەوێی بە دڵ و گیان بێ درۆ و فشە و سوعبەت، پاش دوو ساڵ خۆشەویستی بۆ وا لێم کەتیە هەنجەت. بەس زەید نەهاتەوە بەمنی غەریب و نەگبەت، دەورەم بم دەرێ ماسێ شەیتانی بکە بە نەعلەت. ئاوات و ئارەزوومە. ماچ بکەم سەری کوڵمت، ماچی سەر کوڵمت خۆشە شیرنترە لە شەربەت. سلەیمانیت لەسەر گێڕم هەتا دەگاتە عەربەت، خوا دەکا باڵای تۆم بێ دنیام بۆ دەبتە جەنەت. زەمانە وەفای نەبوو وابووی مەماندی و شەکەت، دایمە بەرەو ڕووی منم ناخۆشی و خەم و خەفەت. سەلیقەم زۆر تێک نەچێ گەر لە ژیان نەکەم لەزەت، هەر ڕۆژە و بە جۆرێکی ژینت دەکەن ناڕەحەت. غەم و دەردی زەمانەش وا لێم کەوتۆتە هەنزەت، من غەم لە دنیا ناخۆم بۆ پارە و ماڵ و سەروەت. دوو شت جوانە لۆ پیاوی یەکێک وەفایە غیرەت، ئەو دوو سفەتەت هەبی باشە لۆ دنیا و قیامەت. خیانەتی دۆستەکانم زۆری کردم بێ تاقەت، ئێستا من وام لێهاتیە خەڵکی دەکەم نەسیحەت. ئەو بەندەشت بۆ دەڵێم لە یادت نەچێ قەت قەت، هەرچێ زۆر لێت هاتە پێش قەتی مەکە ڕەفاقەت. لەگەڵ ئینسانی ئاوا بیپچڕێنە عیلاقەت، کێ گوتی وەک براتم بەس بەوینە بێ سیقەت. هەردەم ڕاست و ڕاستگۆ بم لە گفت و لفت و قسەت، بۆ ئەمەی هەڤاڵان ئەو جەند دەیڵێم بێ منەت. پایەدار بێ کاک سۆران ئەوات مەنگەع دەکەت، بەندەی کاک شیڤانیم بژی کوڕی بەغیرەت. هونەر بە لاشاوە خۆشەویستە بۆ میللەت، بۆ سالاری باداوان دوور بی لە بەڵای نەگبەت. یادی شیڤان سەلیمی هەر بۆ خۆم دەبمە چووکەت، شیڤانی سەلیمی بژی پیاوی بلیمەت. ئای عەز دەکەم ڕاستی بڵێم دوور لە بوختان و درۆیان. ئای نازانم گەنجی ئەوڕۆ بۆ ئەوە دەکەن لە خۆیان، خۆیان تاس و لوس دەکەن کەرتک دەکەن برۆیان. هەر هەمووی شیژانە فای لەو کارە و کابۆیان، نەما دەوری پیاوەتی هات زەمانەی ئەڵۆیان. زەمانەی نامەردانە هات زەمانەی مۆیان، نازانم بازە گەنجێ بۆ وا دەکەن لە خۆیان. لە پێش مەکتەبی کچانە ڕۆژانە هات و چۆیان، سێ هەندەی دی عومرم بی ڕێنم بێ تا ژنۆیان. بە قام نییە بە قوتابی و بە خوێندکاری زانکۆیان، پای هەزاران کچ و کوڕ بڵاو بوویتەوە ڤیدیۆیان. لە باوەشی یەکدینە گوناعی منیش بە ئەستۆیان، بۆ شیڤان و ئامانجی بۆ عەمە و ئامانجی هەر پێشکەشە بە خۆیان. ئای زەرگ و دڵیان کون کردم دوو ئەبرۆی وەشی کەوان، سەر سینگت ڕەز و باخە بۆ نامکەیتە باخەوان. ئەو شیژانەی ئازادی حەرامە لە پاشەوان، تەمەنی لاویم ڕۆی هەمووی چوو لە دوو ئەوان. پیر بووم کەلکم نمایە ناچم لە دوون دەنەوان، یارم لە بیری نەما لە باوەشم دەمخەوان. چەندمان جێژوان دەبەستا هەموو درەنگی شەوان، دڵم پڕ دەرد و زامە هەمووی دەردی بێدەوان. حەز دەکەم دەری بڕم بیکەمە شعری ڕەوان، لە داخی بەعزە کەسێ بۆ بە فیز و هەوان. فەیسبوک دەکەینەوە زۆر خۆشە سوارفەی شەوان، ڕسمی خۆیان پۆست دەکەن چەند گەنجی قۆز و جەوان. هەرچی پۆستەشی دەکا خۆی دەکاتە پاڵەوان، سێ بە سێم تەڵاقەوێ سەرم سوڕماوە لەوان. ئەتەرنێت و فەیسبوک یان ڕاپ و ئیمۆ و قەوان، قەتم نەدیوە عاشق بگەڕێ بێ عاشەوان. ئەم خاکەش بێ ساعێبە بۆیە خەڵکی بێنەوان، لە پاش ئەو هەموو ساڵەی بوویمە عەرەسی شەوان. بۆ هیوا و سۆرانی دەیڵێم کەلیمەی ڕەوان، بۆ عەمە و شیڤانی هەمووی پێشکەشە بەوان. پڕی کردون لە بازن باشی قەڵەو و لوسیم. ئای مەعاڵە جوانی ئاوم نەدیتیە لە قاموسی ئەوەندە بە دوای وەمەم دەڵێی بوویمە جاسوسی شەوانە لە یادی تۆ دەگرم گەشکە و کابوسی هەزار ماشەڵا جوانی چەند بە عەیا و ناموسی کافر تۆ بێبەری بووی لە ڕوعبی خوای مەیوسی ناوێرم پێت بڵێم ماچێ هێندە تووڕە و عەبوسی ماچت دا و نەشە دەکا هەر وەکی ڤۆدگای ڕوسی وەختە لە تاو جوانی تۆ خۆم عەدم کەم بە موسی ئەگەر ماچەکم دەیتێ خوا بە عەزەک دەینوسی کەینێ قەولم پێ دەدەی دێمە لات بە خسوسی هەر کەس و دڵان لێک دەکا بیبینم بە دەیوسی خوایە بە خێزانم بێ قەیدی کەم لە نفوسی سەقز و بانەی بە قوربان هەتا دێتە سندوسی پایەدار بێ سۆران پێم نەڵێی زمان لوسی بەندەی کاکە عەمەم بە قوربانی تۆی دەکەم سەقز لەگەر سندوسی کێ دژ بە شیبانیە من پێی دەڵێم دەیوسی پایەدار بێ کاک شیبان بە قوربانی تۆی دەکەم سەقز لەگەر سندوسی بەندی ئەو هات لۆ دەرێم نەتبیست بێ لە قاموسی.